یەکێک لە خراپترین پێکهاتە پیشەسازیە ئامادەکراوەکان کە ئەکرێت بچێتە ناو جەستەتەوە و ببێتە هۆی گیرانی بۆریەکانی خوێن و بەرزبوونەوەی ڕێژەی کۆلیسترۆڵی زیانبەخش و قەڵەوی و نەخۆشی شەکرە لە جۆری دووەم، بریتیە لە چەوریە گۆڕاوەکان. چەوری گۆڕاو چیە؟ ئەم چەوریە سەرەتا زەیتێکی ڕووەکی شلە کە هیچ کێشەیەکی بۆ سەر تەندروستی نیە. بەڵام هەندێک لە کۆمپانیاکانی بەرهەمهێنی خۆراک ئەم چەوریە تەندروستە دەگۆڕێت بۆ شتێکی تەواو جیاواز لە ڕێی پڕۆسەیەکی پیشەسازیانە کە پێی دەوترێت کردەی هایدرۆجینێن. لەم کردەیەدا زەیتی ڕووەکی نوێ دەهێنرێت و لە پلەیەکی گەرمی بەرزدا دەکوڵێنرێت کە 400 پلەی سیلزی تێدەپەڕێنێت. پاشان لە ژێر پەستانێکی زۆردا گازی هایدرۆجینی پێدا دەکرێت و ئەم کردەی هایدرۆجینیەنە بۆ نزیکەی 8 کاتژمێر بەردەوام دەبێت. پاش ئەم پرۆسانە زەیتێکمان دەست دەکەوێت کە لە سەرەتادا ڕووەکی بوو، بەڵام ئێستا بووە بە زەیتێکی نوێی پلاستیکی. ئەم پرۆسەی هایدرۆجێنینە ڤیتامینەکان و مادە خۆراکیەکان و تایبەتمەندیە تەندروستیەکانی کە چەوریی ڕووەکی هەیەتی هەمووی لەناو دەبات. لەسەر حسابی لەناوچوونی ئەم هەموو تایبەتمەندیە تەندروستیانە زەیتێکمان دەست دەکەوێت کە دەتوانێت لە کۆگاکاندا بهێڵرێتەوە بەبێ ئەوەی تێکبچێت و زەیتێکمان دەست دەکەوێت کە چەوریی گۆڕاوی تێدایە. بۆچی ئەم چەوریە گۆڕاوانە بەکاردەهێنن گەر هێندە زیان بەخشە؟ تێچووی بەکارهێنانی ئەم زەیتە پلاستیکیانە کەمترە لە تێچووی بەکارهێنانی چەوری سروشتی. ئەم کەمکردنەوەی تێچووە لە بەکارهێنانی جۆرێکی زیان بەخش لە چەوری لەسەر حسابی تەندروستی جەستەی تۆ دەبێت. درێژی تەمەنی بەرهەمەکان لەسەر ڕەفەی مارکێتەکان دووبارە لەسەر حسابی تەندروستی جەستەی تۆ دەبێت. خۆشکردنی تامی ئەم بەرهەمانەی کە بەم چەوریە زیان بەخشە ئامادەکراوە لەسەر حسابی تەندروستیتانە. دەربارەی زیانەکانی ئەم چەوریە، یەکەم، ڕێژەی کۆلیسترۆڵی زیانبەخش زیاد دەکات، کە ئەمەش دەبێتە هۆی زیادبوونی ڕێژەی نەخۆشیەکانی دڵ. دووەم، زۆربوونی ڕێژەی قەڵەوی. سێهەم، ئەگەری توشبوونت بە نەخۆشی شەکرە لە جۆری دووەم زیاد دەکات. چوارەم، ڕێژەی هەوکردن زیاد دەکات لە جەستەتدا. لەبەر گەورەی زیانەکانی ڕێگری کراوە لە بەکارهێنانی لە دانیمارک و هەنگاریا و نەرویج و ئایسلاند. توێژەرانی کۆلێژی پزیشکی زانکۆی هارڤارد بابەتەکەیان کورت کردۆتەوە وتویانە کە خواردنی زەیتی ڕووەکی سروشتی لە جیاتی زەیتی گۆڕدراو ساڵانە دەبێتە هۆی پاراستنی ڕۆحی 250 کەس لە ملیۆنێک کەسدا. ئەم چەوریانە لە کوێدا بوونیان هەیە؟ چەوری گۆڕاو لەم بەرهەمە ئامادەکراوانەدا دەبینیتەوە، ژەمی خۆراکی خێرای سوورەوەکراو، پسکیتی ئامادەکراو و کێکی ئامادەکراوی کارگە و شیرینی کە لە ناو زەرفدا پێچراونەتەوە، شۆربا ئامادەکراوەکان و نۆدڵز، هەندێک جۆری جپس، کەرەی ئامادەکراوی کارگەکان، کرێمی ئامادەکراو، بەرهەمە هەویرکارییە ئامادەکراوەکان، ساردەمەنیەکان وەک دۆدرمە و ئایسکرێم، زۆر بەرهەمی تری ئامادەکراوی کارگەکانیش بەهەمان شێوە. لەمەودوا سەرەی تۆیە. هەمیشە پێکهاتەی هەموو بەرهەمێک بخوێنەوە پێش ئەوەی بیکڕیت و ئەگەر وشەی، چەوری هایدرۆجین کراو، مهدرج جزئیا، سمن نباتی، Hydrogenated Fat، Partial Hydrogenated Oil، ئەوا بە هیچ جۆرێک بەرهەمەکە مەکڕن. چەوری گۆڕدراو هەرزانە بۆ گیرفانت، بەڵام گرانە بۆ سەر تەندروستیت.